ناوچەیەکی دەوڵەمەند بە هەبوونی بەرهەمی هەنگوینی خۆماڵی. بەشێکی زۆری دانیشتوانی ئەم ناوچەش سەرقاڵی بە خێوکردنی مێژهەنگن. ئەم هەنگەوانە ئەم ساڵ دوو هێندەی ساڵی پار هەنگوینی خۆماڵی هەیە، بەڵام نیگەرانە لە ساخنەبوونەوەی بەرهەمەکەیان. ڕێژەیەکی باشی هەنگوینمان هەبوو، کوالێتی هەنگوینەکەمان زۆر باشە لە سنووری برادۆست. هەڵکەوتە شوێنی جوگرافی برادۆست زۆر لەبارە بۆ بەخێوکردنی هەنگ. تایبەت کوێستانەکانی داواکارین لە حکوومەت کە ساڵانە فیستیڤاڵێکی بەرهەمی ناوخۆی لە منتەقەی برادۆست بکرێتەوە کە بەرهەمێکی زۆری هەنگوینی هەیە. برادۆست ئەو سنوورەی ساڵانە نزیکەی 50,000 پورەی مێژهەنگ لە وەرزی دروستکردنی هەنگوین لە زۆربەی ناوچە جیاجیەکانی کوردستان هەنگەوانان دەهێننە کوێستانەکانی ئەم ناوچەیە. ئەم ساڵیش بەرهەمی خۆماڵی هەنگوین بە ڕێژەیەکی بەرچاو زیادی کردووە. سنووری سیدەکان بەروبوومی هەنگوین زیاتر بووە لە پار. باشترە و جێگای ساکردنەوەشی نییە لە بەروبوو مێنجینەکە. ئەم ساڵ بەپێی ئاماری تۆڕی هەنگەوانانی کوردستان 700 تەن بەرهەمی هەنگوینی خۆماڵی بەرهەم هاتووە. لە پارێزگای هەولێر 500 تەن و پارێزگای سولێمانیش 150 تەن. 50 تەنیش لە پارێزگای دهۆک بەرهەم هاتووە. بەڵام تاوەکو ئێستا لە زۆربەی ناوچە جیاجیەکانی کوردستان هەنگەوانان نیگەرانن لە ساخنەبوونەوەی بەرهەمەکەیان. وڵات حەسەن، کورسات نیوز، برادۆست.